حکمی ئەڵڵات ئەوێ جارێ لە خۆتا جێبەجێی بکە بزانە موحیدیان نە ئەنجا دوا ئەو بزانە لە بەرامبەر ئەهلی تەوحیدا وەلات هەیە یان نە ئەنجا دوا ئەو بزانە لە بەرامبەر ئەهلی کوفڕە بەڕائە هەیە یان نە کە بەڕاستی بێ لە کافر و مشریکیش بەری بێ سە باسمان کرد لا بدەین نابێت لەوان نابێت لەگەڵیان ئەگەر لەگەڵیان بی تۆ بەشێکی لەو فتنە و فەسادی کە لەسەر زەوی هەیە الله سبحانه وتعالى فەرمێ والذين كفروا بعضهم أولياء بعض إلا تفعلوه تكن فتنة في الأرض وفساد كبير کافر و مشریکەکان دۆست و پشتیوان و سەرخەریەکن ئەگەر تۆ لێیان بەری نەبی فتنە و فەساد لەسەر زەویە بڵاوەکەیتەوە ئیبن عەباس فەرمێ فتنە کوفرە فەسادیش بەدڕەوشتیە بۆ هەردووکی بڵاو بووەتەوە لەبەرەوەی کافر زۆر دۆستایەتی کرا زۆر پشتیوانی کرا زۆر سەرخرا لەبەر ئەوە بڵاو بووەتەوە خۆ ئەگەر لە ئەوڵەوە لە کافر بەری بوویتە ئەوە بڵاو نابوو لە ئەهلی فەساد بەری بوویتە ئەوە بڵاو نابوو کابرا کوفری کرد زانی تۆ چەپڵەی بۆ لێی زیاتری بۆ کرد زانی تۆ پشتیەگری زیاتری بۆ کرد کابرا مەلای هێنا زانی هەمووی خۆی پیاکا و خواخوایەتی و حەزی لێ زیاتری بۆ کردیتەوە زیاتری بۆ هێنا گۆرانی بێژی هێنا کچەکانی بینی هی تۆ ڕەقسی بۆکە سەمای بۆکە زیاتری هێنا خراپتریش هێنا وە خراپتریش هەیە جەژنی فەساد و کوفری بۆ هێنای کە زانی تۆ هەمووی ئەەکەی بە قوڕکتا و قوبوڵتەوە ئەشتیتەوە مزگەوت نوێژەکەی چوو جەژنی شەیطانەکانیشی بۆ هێنای هەڵەوی نەچێ ئەوتانە خەڵگەی تۆ تاالبی ئەویش بۆ تێن ئەو کاڵای هەیە تۆ مشتریت بە قەریەک تاوانبار کە ڕیاریش و فرۆشیانیش هەردووکیشیان یەک دەرەنجام و سەرنجامیان برا ئەمە دینە تۆ بێ لە مشریک لە کافر بەری بی ئەگەر بەری نەبی لێی فەساد و فیتنە سەر زەویە گرێت کوفر و بەدڕەوشتی سەر زەویە گرێت وەکو چۆن گرتێتەوە بە چاوەکاری خۆمان وەیە کەسێک کە ئەڵێ بۆ بە کافرێ بڵێم کافر چ سوودێکی ئەوە سوودەکەی ڕێگری لە فەساد و فیتنە ئەگەر پێو نەوت کافر و لەگەڵیان بەشداری لە فەساد و فیتنە هەوایە بابەتەکە وا نەزانی ئەم ئاەتە لە سوورەی ئەنفال هاتووە بڕۆن ئاەتی پێشەوە بخوێنەوە کە باسی ئیماندارانەکە دۆست و پشتیوانی یەکن دوایش باسی کافرانەکە دۆست و پشتیوانی یەکن ئەگەر تۆ جیا نەبیتەوە لە کافران و لەگەڵ ئیمانداران نەبی فیتنە و فەساد بەهۆی تۆ سەر زەویە گرێتەوە باجەکەی رسول الله صلى الله عليه وسلم فرمي كم قران كاريجه بسر خلقي هذه شيء حكم اسلام انا هر حكم اسلام للتوحيد ونما